لێرەین لەگەڵتان بۆ ڕاگەیاندنی ئەنجامدانی لەو کۆنفرانسە ڕۆژنامەوانیەدا کە تایبەت بوو بە ڕاگەیاندنی سیستمی بە ئەلکترۆنیکردنی مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمران، جێگیری سەرۆکی حکوومەت ڕایگەیاند بە ئەلکترۆنیکردنی مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمران هەنگاوێکی گرنگە لە پێناو چاکسازی کارگێڕی و دارایی لە حکوومەتی هەرێمی کوردستاندا کە بەشێکە لە هەنگاوە گرنگەکانی وەزارەتی دارایی. وتیشی ئامانجی سەرەکی لەم هەنگاوە بۆ دامەزراندنی سیستمێکی گونجاو و تۆکمە و شەفافە لە کەرتی گومرگدا کە یەکێکە لە خاڵە هەرە گرنگەکانی پرۆسەی چاکسازی لە وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستاندا. لێرەین لەگەڵتان بۆ ڕاگەیاندنی ئەنجامدانی هەنگاوێکی جددی لە پێناوی چاکسازی کارگێڕی و دارایی لە حکوومەتی هەرێمی کوردستان کە بە ئەلکترۆنیکردنی خاڵی گومرکی حاجی ئۆمرانە. ئەم هەنگاوە یەکێک لە هەنگاوە گرنگەکانی وەزارەتی داراییە بۆ نوێکردنەوەی وەزارەتی دارایی کە یەکێک لە وەزارەتە هەرە گرنگەکانی حکوومەتی هەرێمی کوردستانە بۆ دامەزراندنی سیستمێکی گونجاو، سیستمێکی تۆکمە، سیستمێکی شەفاف لە کەرتی گومرکە کە یەکێک لە خاڵە هەرە گرنگەکانی پرۆسەی چاکسازیە لە وەزارەتی دارایی. قوبات تاڵەبانی لە بەشێکی تری قسەکانیدا ئاماژەی بەوە کرد کە ئەو پرۆژەیە ماوەی چەند مانگێکە دەستی پێکردووە و لەم ڕێگەیەوە دەیانەوێت سەرجەم خاڵە گومرگیەکانی هەرێمی کوردستان ببەستنەوە بە سیستمێکی مرکزی ئەلکترۆنی بۆ ئەوەی تۆڕێکی بەیەکەوە بەسراو هەبێت لە ئیبراهیم خەلیلەوە تا دەگاتە حاجی ئۆمران و باشماخ و پەروێزخان و هەردوو فڕۆکەخانە نێودەوڵەتیەکەی هەرێمی کوردستانیش. ڕاشیگەاند لە ڕێگەی بە ئەلکترۆنیکردنی خاڵە سنووریەکانەوە دەتوانرێت کارەکانی گومرگ خێراتر بکرێت و ڕۆتیناتیش کەم بکرێتەوە. سیستمێکە کە ئەمانەوەی هەموو خاڵە سنوورەکان و هەموو خاڵە گومرکیەکانی کوردستان ببەستینەوە بە سیستمێکی مرکزی، بە سیستمێکی ئەلکترۆنی تاکو ڕەبتێکی شەبەکەیەکی بەسراو هەبێ لە برایم خەلیلەوە تا حاجی ئۆمران بۆ باشماخ بۆ پەروێزخان و دوو فرۆکەخانەکانی کوردستان. بەم پرۆسەیە ئێمە ئەتوانین هەم ئیشی پرۆسەی خزمەتی گومرگ خێرا بکەین، ئەو ڕوتێناتەی کە پێشتر هەبوو کە بەشکی زۆری بە وەرەقە ئەکرا، بەشکی زۆری بە دەستی ئەکرا نەیهێڵین. هەمیش ئەتوانین لە ڕووی شەفافیەتەوە حکوومەت، وەزارەت، بەشە معنیەکانی وەزارەت زووتر بە ئاگا بن لە داهاتی گومرک و لە حرەکەی بازرگانی سنوورەکە و هەمیش ئەتوانین لە وەزارەتی داراییەوە باشتر تەحلیلی جۆری بازرگانی هاتوچووی هەرێمی کوردستان بکەین. لە کۆتایی قسەکانیشیدا قوبات تاڵەبانی تاکیدی کردەوە کە پرۆسەی چاکسازی لە حکوومەتی هەرێمی کوردستان بەردەوامە و تەنها بریتی نییە لە وەزارەتی دارایی و بە ئەلکترۆنیکردنی خاڵە سنووریەکان، بەڵکو پرۆسەی چاکسازی هەموو بوارەکانی تریش دەگرێتەوە. بەردەوامە لە هەوڵەکانی بۆ چاکسازی لە کەرت و بوارەکانی تریش، لە کەرتی کارەبا کە کەرتێکە کە خزمەتگوزاریەکی سەرەتاییە کە شاراوە نییە کە ڕەنگ بە کەسمان